ئەرا سەرکان هەنە ڕامی بەخێر بن، سەفین بەخێر بن. ئارام بلاک کینگ بەخێر بن، بەڵێن بەخێر بێ. ئەلەند و مەرد بەخێر بێن. Hello team, can you hear me? مامە حە بەخێر بێی. بەڵێن واز لە ئادمینەتی بینێ بە قوربان لایکی لاڤەکە کرد بە لوتسەکەتان بە پیانەتر بوو. بەخێر بن کاکە لایک و share و subscribe و تەرتیبات دەفکرین. بۆ تێکچوو مامە حەچی بوو؟ بۆ خۆی یەکم گەورمەوە تۆی هەڵدەنە چییە؟ Fitt spel alltså. داک پرۆتازای کردو چرا بێم بێم کاکە جان چرا بێم بێم بە قوربان سەبرە چ بجێ ئەتلەوە وە لێ بکەم لە مندا نەبڕیتەوێ. کازۆ بەخێر بێ. ئەوە بەخێرێ من دیتەوە تەبعا بۆ من لە لێ دیتەوە يوتيوب عزرائيل زمان. مامە لوتس سەفین جان یان مەنێرە یان کەناردە دۆست دۆست نا باشی بە قوربان دێت سەر شاشەی هەموو دەیبینین جەرگەکەم. محمود جان بەخێر بە قوربان. fuck? I'll get your car, don't worry about it. دوو هەژدەی نەمرە. ئێستا فنجانە بەرەوە هەموو ڕۆژێ دەڵێ لوس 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 کاکە بەس نییە بە قوربانی چاوت دەنێری دەستەکانت خۆش بی کوچکە بە بەخێر بێ. ئاسە فنجان دوا بە قوربان کاکە ناردت دەست خۆش بی. ترکان باشت دەکەم درێ نەخۆشی ئەرۆ لە مەحمود تۆپم گیرایە ددانم سپی بووە نێوکم ڕەق بووە ئەوانە من نەخۆشیە بە قوربان کوا ئەکاونتەکەت ئەکاونت چێ پیسی لە کوێ ئیسراحەت دەکەن خۆی شەڕێت دەکەی. قبل ئیدی تێبەگەر سا ئێدیت ناکە تخوا وەزعە سەفی نازم بە قوربان و یەک جار شتێ بوون سەلۆ لە خۆم لە تۆڕەکەم دەرجم یەک جار کۆرە نیمە دەبینم دا کوڕت پێ ناڵێمەوە جارێکی باشە بە قوربان. لەدڵەوەت لێ بکەم جی جی سوپاس زۆر و چەی لە season چەند گەمە دەکەی؟ پێنج و شەش و نیوەی حەف کردم وازم هینا ئاخری نۆ هاتمەوە دەش کردم. دوو گەمە دەکرد حەف وەستینە بژیت. چ گلایدەرەکە what the fuck؟ بێ ئەخلاق پێم گوتی نا یعنی نا. زیلۆ جوان بەخێر بێ. لەو کارەی زەرەری کرد. زیزۆ باز دەزانی هات کرد پێم نەتە حساب لە هیچ ناکەم. چێوەی برد برد لۆ ڕیڤایڤی. وەتە ڕیڤایڤ بکە. دەما سنایپەرم هین بووە. دۆنە. بە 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 لەو چاوە دوورە گوڵی باوی زاوە. لە خۆ خێر بێت. زمان مینیەکم لێرە بەجی نێشت. ئەخوا من شتان ناکەم. ئەسەو سێتەنگە لێ ڕاتیمە لێم تێکمەدا. سەفرین غەڵەتیان کرد بە قوڕ بەدەستیان پێکرد. ئەوە کو لای بم وەڵا مەمنون دەبم ئەگەر پێم بلێ. ئەگەر پێم بڵێ کو لای بم مەمنون دەبم. Setting داگرە. ئەوە setting. چی دی دەبرێ؟ ئاترۆ بەخێر بێ بۆرە تازە بینیم. دیشلیکە داگرە. ها؟ ئەوە خۆم زانیم دش دیکە نەمزانین چی بەس دەی. ئوو. بژی بژی دەست خۆش. والله إزعاج کردم مشتا جدي. أيوة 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 عندنا. ولو جنب جيت. أيقون خرارة ولا أوميجا. وش دەکەن؟ سلاو بخۆ بخۆ تخوام وان شۆت کردیان نامرم. يلا جوادي هو ساعة ما سيشتي بيرو بيمنتا باورهم سنايبر زرد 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 انت خوش زقرة فراد زقرة مشكلته بقى قربان. نعم جنجان جرانات عين عين دليلين زويز عزبو. ايوه هذاك خيولة برام داكو خم هو مشكلة خم بزاف مشكلة تونية عم لايفك خم كرتوك. بەڕێز حەز لە لایڤەکانمە بینەر دەبی بەخێر بێیتە سەر چاو چاو. ڕەخنەیەک تێ و قبوڵت نییە بۆ نەوعی بینەرمە بە مەمنونتم بەڕێز یەکو گرنگی بە هیچ شتم لە دروست مەکە دەبڕۆ خوارێ دەی بێتەر بێت. دەست لەو ئاردۆ بەرنە ناوەڵە بەرنەیە. من لەبەرتم و بەڕێزێتم ئەحمدا ڕۆژگار دەزانین. تۆ دەبوو سەکەت بە قوربان بژیت جیجی. ئەو خێرە ئەم دێمە سکوادی هەموو دیسکۆنێکت دەبن دەمان چێ ئادی نادی ئادی بنێری پاشەوە دێکەمە پەبلیک. بەس بەس جگەرە سێ وینم هێنایە لە سکواد. ئۆ بژی ئەنجا سپارتان بەخێر بێت. های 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 باوتم خورد کەمەوە جارێ. شۆتگەنیش پێیە. تۆ بەس گرای دەکەی ئۆ دیکو جگەرە ئارام بەخشە. بێڵ بێڵ بێ زەحمەت. بێدەنا یاقوبە کاکە جگە ئێم ڕازەکە ئەدەم ئاگەتانێ وەکو ئێم تا ڕاست بی یەکەم شت دەبی سەپۆرت ماکەن ئایتم شۆپ دووەم شت ئاگەتە چی بکڕم تاخە چی بکڕم جگەری بکێشم. ئەرەڵا ئادمی هەمووان بەنە پەنای ئەوەی بێخلاقی کرد ئادمی ئەوەی حەزی لێ بوو ئەوەی خوڕێ هەموو نەس سکینە لەبەرە what the fuck. وەڵا زیزۆ بەدری خۆسیانە دەکەی لێ بکە. خۆی خوراند خۆی خوراند. کانی اینجا ئیم ڕاستە شتیا هەیە؟ شباب. Gözler بخير بي. خۆگەتێنی جەوهەر دەست دەکات. کارتناوە کارتناوە بە قوربان. ئەها جۆچینە شو ئیزگە. لەمنا چینە فەهیم. بێک تاکتیکەڵی. کاک دکتۆر بەخێر بێی. سلام علیکم. وعلیک السلام. هەندێن وەرە جوێنکە. کاک دکتۆر کوی؟ باش حیاتم. دکتۆر نەخۆشم چارەم کە. بەخۆم نەخۆشم خۆم پێ چا ناکرێ ئەجە تو. ئەچ نەخۆش؟ خێرە. هەندێن بەخێر بێی خوا شفات دە ئینشاءاللە. نەفەر دیکە نەیە. کورە عەیبە نەدیتەوە یەک ساعت solo squad دەڕۆم قەشمەڕم کردینە. نەتشە live ێ ناکەی وەڵا عەیبە. بارێ وەڵا لە live م تازە. دەی چەند kill م کرد تازە؟ وەڵی نازانم بەس لە ڕیتێلی مردی. کاک هەندرێن ئەگەر ڕێدی ناکرد با کیکەکەت مسۆگەر کەم بەقوربان. نازانم حەفت بوو یا هەشت بوو شتێکی وات کرد. بژی pro player. هەندرێن دەنگت بەرز کەوە گوێمان لێت نییە برا. ئەمن برا هەندرێن لە ناوت هەندرێنە؟ نا ناوت وەڵا چییە؟ گوێم لێ نەبوو. محەممەد. کورە عەیبە مەرێ محەممەد برێ دکتۆر محەممەد. آه، كيف ما بخۆم؟ نا نەکە عەیبە کوێ چی قسانە بۆ خۆت هەوی. ئێ هەندرێن بڕۆ setting ی چاکە بەقوربان. ها لوتکە توتکە لوتکە توتکەمان لاشە. وەڵای مزێر ناتی. سەوە تەفشە ناوەکەی کە لوتکە توتکە. جەماعەت دیتیتان بە sniper ی دکتۆر دەکەم جەماعەت؟ 100 لەولای 200 لەولای ئەولا لەولای ئوو. لەگەمە ژێ گولەوە نەفەر ناگەی. نا ناگەمەی ناگەمەی. نا تەفشاد نەکردیە نەگۆ تەفشاد نەکردیە. نەگۆ تەفشاد نەکردیە. بعد دیڤڵ چیە برام ئەچتۆ چۆن دەت خورێ ئەوەندە باسی وی دەکەی؟ بەسە کاکە بەسە تاکەنی عاقڵ نابی. ئەلو. هەلو هەلو. وەرە کاک قوتارم بکە. سلاحی لێ نییە ماقولە. بابە شۆگەنە ئیزەکەی پێیە. هەروە قورعان وەچ کۆباتە. تیۆزان یەک سانی مابۆڵ. خوا یەک ڕەمان گرتێ باشە. درێ. بەلا فەحسی ڕۆی. فیشەک نما. ئینگلیزی ڕۆ دەکەم. ئەم لای بەخێر بن کاک. ئەوم بڵدەستی پێیانە بڵدم پێ نەبوو. قوربانتم مستەفا گیان بەخێر بێی یاشێخ. سلاحت پێ نەبێ و هەر ڕسواییە. خەریبە. هەتا سلاحم نەگرتەوە ئەزە فیشەک و بڵد. بیلا سلاحەکەم پێ بە باش بەجێ خۆم نەجرام خانیەکە زۆر زۆر باشە. کجا سکواد الان سکواد بە قۆڵایی چیەوە؟ هەندرێ واری لێکەوتێ بێ خۆ بە قوربان. بڕۆ setting ی دەستکاری بکە game chat ی off کە on کەوە. ئەی لەگەرمان live یا؟ هەندرێن. چی بێ دوودا. سێدان. چواردان و چی؟ هەندرێن هەدەی بمری. ئەو کوردە بدۆزە بە قەستی بەخێر بێ. احتیاجێ گوڵم. یوتیوبەری سەرکەوتوو بێت. ئەگەر سەرکەوتێتی بۆیە خۆت ئیسکەیەوە لە بۆ دوو ڤیوی چیرم بۆی هەندەم ویست. ناگە ئەو کارتت پێ دێتەوە بەس بژیت. هەندرێن گەمەکە رستات کەوە خێرا. جی جی بژی. ئەگەر دەنجگەم وەرە لەوی ئەگەر دەنجگەمش عیب نیە رستات مەکەوە جێنکەوە. ئەوەتا ها لێکان تاین چاکەی لێرکان بزان دەستگای سکی دێکاکە. کاک هەندرێن نەمگۆ بڕۆمەوە ئەکات خۆ چی لێت خۆدام نێ. پۆستی چی بێ زەحمەت دەتوانین سکرینشۆتێکم بۆ بنێری؟ مقارنات. آه. ئەلو. نا ڕام واش ڕۆژی نەماوە نۆ ڕۆژ ماوە. ئا دەزانی پەبلیکەکەی وەش ئینڤایت کرد هەنجی. فۆرتنایت قەپات کرد و کردەوە؟ ئاه. ئێ دەسندانی فۆرتنایتی بی ئەوەی نەبوو. وەڵا پێشەنگی هەر بەبێ فۆرتنایت بگوژێنمەوە گەمەم دەکرد چ عەیبی نەبوو. وس عەیبی لەگەڵ هەبوو برادەر. عەیبی هەبوو نەدەزانی. ئێ تا عەیبی هەبوو کەی بچوو. ئەز دەنگت بڕەک ئەو دوورکەوە لەو مایکەی مێشکت گەم دیسان. نا نا کاکە. پێشتر دەنگی نەدەهات ئێستاکەم سەری توت کردین. هێسێتم هێسێتم 25 زار کرێ کاکە شازی هێسێتم کرێ. ئە لە دەو دوورکەوە لە دوور. کوردە چەند برای هەیە کۆمەرێکی هەیە؟ کاکە سیدیم گۆڕیە بەڵام سیدت دەکا و بە بازنەی هەر دەپەڕی دادەنیشی. چما سکی بۆ دەکات؟ ها؟ ئارن جا بەخێر بێ. چما سکی بۆ دەکات؟ لێگەڕێ. نەیگڕێ. شێزدە بە شێزدە فێس ناکرێ، دەکرێ بەس بە شێزدە فێس ناکرێ. دەبێش. وەڵا بەڕاستی. وەڵا هێواش هێواش ماسک بڕ سەریعە کەس شێزدە فێس بکەی لا گوشتی وا دەکات جارێ دەستە ناو گوڵ دەکەی. وچقاندە میلادنی دەستە یعنی سريعة سريعة. بەس سیتینگ گرێ بەلەم سید دەکا بە بازنەی کراوش دەکا. بەس مێشکم تەقی بە قورعان. باشە. ئەوە لە گەیم چەند کەسە؟ برۆ نازێ. دەگەچێ تا تاسام زڕ زڕ. شو السلاح ايش فيه؟ ار بي بستولة بي سنايبر بي. SMG-ەکە پێ چی؟ هەرچی بی بەس سنایپەر نەبی. ئۆی ئارەک. لا كله بخو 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 بخو. إيه هو. میدیا تازەوە دەرێ. والله فين قلتي. نزیک سەعات نارێ بینین پێیە. والله تعذبني من جزامة تقول لي لا يدم بعدي قبل بقصتي هناك اشتكى هات هات. بەر. انا كل ده مسكار في قد نسيتها. ئۆ لو كم داي سكارك ئۆ ضعيفة بعد ناخذ انا متساعد. سپام مەکەم بە قوربانی چاوە برم. سپام مەکە زەرگەکەم مەگە پارکۆرم کرد بە ئەسدەم کرد زەرگەکەم. کامپی لێبردم. هو سنايبر اللي لازم ستيم دوري نشان ناخذ. كان Blaze marker. تاو تاو. لێسم شتان پێ بوو. تاو. 66 پێ بدەێ. وەڵا بەگری. مستەری مامتان دەچێت بکەمە شەر لەگەڵ زیزۆ ئاعتیادی گوڵم لەگەڵ زیزۆ لە خۆ بکە شەر لە خۆتان لێک دەن یەکتری خۆ بکەنەوە. ئەوە زۆر بکردن گۆ دەبین خۆم شەرت و لە پەناوی دەستچین تشاوە ئەوەی. ڕای واخێت بنووسی زۆر زۆر ئاگات لێم بوو. وەرە تو نەفەری بکوژن عەیبە. ئەمە چێمان پێ دەرێن؟ بکوژەکان. ناوەڵە کوردە زەلام خۆرەکان. بۆت کوژەکان. لۆ وەنیە. وەڵا قازیفەکەم لە ماسیدا ماسی تەقیەوە. لا. بە قورئان ئەوە تاقی دەکەینەوە ها. ئێ وەڵا دەبی. قلت له غلط. لا راه تشتع عندي كيف يا زوج. وەڵا ئەوە تەواو ماسی دەردێ. ڕا بە خۆمان لێ دەخەن. بە قورئان سنایپەریان لێدام. اخي ارمولا. ئەوە تاو تەقی بابە. داونيك. وەڵا لە پێشم لێیان دەدا چەنگە. شێڵتان پێیە؟ مینیم پێیە. لكن في البداية. وەڵای. وەرەوەتە مینیم دانایە لێرە. ئۆکەی. شێڕ سنایپەری ناخۆش ڕزاک و چه سایپر بوده کم پیدا بیده. لا ئەم شەش نابێ سنایپەر پێ نییە. ئەوە چێ خۆی کردە شێری مۆزوعی هیچش نییە. چیه ممكن بيجي بيجي. وەڵا باتان گەلە دوورە. وفول شبو تبو. لە قوڕ. ئەوە چێ شۆگەنم هیمەی لێ بردم. وەرە داوە. ئالو باشە عەموو. ڕواتە زۆر. وەرە احتیاجە گوڵم. فەرموو هەزار پرسیار لۆ تو. نانا ئەوە چ پێم گوت ئێستا ئەوەی من رووسیا هەر کاتە شتێکم ئێستا بۆ ئۆتۆماتیکی دەیکاتە ڕووسی. ئێ زۆر چاکە تێکە ئۆتۆماتیکی دەیکاتە سعودی. ولا ولا قول لي شوت غنم درجة اسم جي توزيج. بێ پێ بە شەش هەرچی بێ بۆ خۆی دەیدۆزێتەوە پارەکە بەراورد دەکا بە جۆرەی بۆرسەی ئەمڕۆ ڕێی دەیگۆڕێت. سەد بێ. سفر. بەڵێ بەڵێ بەڵێ. ئێ زۆر چاکە لەسەر خێر عەمو. ئاستەغفیر اللە ئاستەغفیر اللە قوربانتم خزمەت لە منەوە مامەزاد. بۆ دەڵێم لەو بەندانە. چێ چاوی جوانە؟ هەندرێن دوو چاوی جوانە. ئێ ئێ چیدی؟ ئەو بەعتی خۆم ناکەم قەت بەخۆم نازانم زۆر پیاوم. منیش بەخۆت کۆری دەری داناشی. ناچێ بیستم ئۆ ژیزیزۆ. بڕۆنە زۆنی وەختی بڵدی نییە کێ بڵدی مڵدی دەکا ئەندرن دکتۆر لۆ شیڵدنە لای تێ دکتۆر دکتۆر چارەی دەردی بکە. ها برام نابیەوە کا چی شڵی پێ بینم والله منم لێ لای فرێدا نازم منیت فرەدا نادات من فرێدا ئەرێ وەڵا شەڕەکەمان لێ کرد نازم زاڵۆ ئەو کردۆ فڕی کوردۆ ڕاوم پێ ڕا قوبەلی لێ مەدە شتم پێ ڕا دەوەرە کاکە دەوەرن. والله يقول لي دواس كمان كذا احتياجي قولهم وي بابا الشر ديالك لا مستكن مستكن والله الشر لازم درافي زۆر بێ راو سريع هو چی ئەمنی ئیدیت کرد وراست شيل ورد وەرە شیڵدی والله بۆرە شيل قلت عم يشوف شێ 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 نازم تشتي دا جەماعەت کردیانەوە ئەوکیان کردەوە ئەرە سلاحەکە چ بوو نەمزانی والله مش درۆپەکە چ کرێتەوە ئاگادار بوو برافو بینی دا کوڕی بینی دێ وەرن جەماعەت شەڕی دەکەم بۆ نازم هەندێ ناخۆفی دی أغفر الله تۆ بوو تازە گوت الله يدخل ئوف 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 لەو داونەی بە یەک ڕەحەت بوونی هەبوو وچیو بەبناجێم دەکەوی وچیو کێ دەکەوی کاغەزگم بە خۆم ستا کێڵم نییە هیچم نییە نوورە يلزم دو أمسيولا ئەو سفر نا بە گوێبی بە بەمان ناکەی کورە چ بوو فش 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 کە هەموو چون دەکەم ئەو دزی ئەرێ گولە بووتان پێیە وەرە خینکە وەرن وەشۆتم ئەو هەندێ چ شەڕی لە بۆ من هەندێک کەس شەڕی خۆترانی کردیە برا. ماسی و هەریشی نەگرتم. چ بکەم کاکە ڕێگا زۆر نییە لەسەر نییە. خین تێدا نەبوو لە قەبری بە. قەحبابێ لاشی مەکە. ئەو کوردی دوو دەگەێت عیبە خۆڵم شەرمە. والله لەگە دوو ڕێکی لێنام پشەیە منی بەشداری کردم. ئەیگرام ئەیگرام لەسەر چیاگرام تا سنایپی ناکەی؟ خینم پێنێ خین. باقي حافظ کوردی هەمیان ئەی ناسە کوردی دەبێ. ئەی کوردۆ سنایپەرێکی مۆرم بێ و بمزانی دادم دات. والزرقات. ئەوکی جۆشەگە لە بەخواتەوە هەموویان کوشت. نا والله خینم لێ. خود حالی عندي باشترە. درۆ لە پشتە درۆ درۆ. دروبات بخواري باشا. ايوه انا تسايق قلعت في نفس الفيديو. ها درۆ لە چی داوەزێ وەرەوە. وان فیچارە؟ وەبزانم. هۆ سکا چ گەوادە لە بوو. کوردی چەند لە دوو تا بێدە. لەسەر وەرە بێ تیمی لا خبري با نقول له دمرن كاك لو دمرن انا داس دەکەن تو حیزینە بەدی کەن. بداغۆ. لە هەموو شینە بە شەرەفم چاتان گایە. بڕە قسەیە بکەن قسەی دەستتان خۆش بی ئیشتان چییە؟ مەمرن ئێ تا جوینە دۆ سۆتە چییە؟ ئەگەر دەتاوەڕ خانیەکەی باش. سۆتە چ کاکە؟ نازانم گا دڕ احتیاجێک بڵم ڕۆژێ وڵا دەنگ نەکەم نا نازانم. مردم نەمردم نەمردم نا نەمردم رخيني بتارة بدون كتب لا والله يا إزعاج. ئەو مۆشت کردیەوە ئەو مۆشتم کردیەوە. ما بيت قلي يا بريكوش ما بيت قلي شو ئەو چ بوو لۆ نەمرد؟ Oh my God. ئا ئەوی دی بوو شۆت بوو. وڵا لۆی هاوێشتە زۆری خوردی کردەوە. کورە هەستێک ناچی سکن what the fuck. هۆ چییە؟ ئەمە شارشک لاوکە یەک. ئەرێ بە شەرەفم ئەو هەندرێنە معدل یان دانا یان فنیشە. وەڵا هەموو داوم بوو دانی خۆم بەسەوە نیوە. ئیز ئیز وەرەوە بیۆنی وەرەوە بیۆنی. ئادی لۆ نەنێری ئیبێ وۆمیۆنی. سوچی کەی. ئارێگە مۆرفی. هەندرێن لۆ دەبم بەخۆشم گەمەنەکە ناکە سوچی دەکە. وەیە ئەوش بێ. سپاس. احتیاجێ گوڵم. نا هو بێ شتەکەی نەبرێت عەلێنی. نا نا احتیاجێ گوڵم. شو بتعلق قسەی تۆ کەی فوتی؟ تا کردە خۆمانی وەر لەگەم نەکردێ برێ باش بیاخە. وەرەوە بیۆنی. وەرەوە بیۆنی. ئەو چێ هەبژاردیە؟ ئاندرێن ئاندرێن. What the fuck? ئەوە لۆ لێرەمە؟ ئەوە کو بچۆن گەیم چاتی؟ کوردۆ کوی سادق باشی؟ ئەلۆ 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 بەخێر بێی. ئەلۆ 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 ئەم جارەشیان ئەلۆ نازار تا جوان ئەلۆ چە قوربانت بم ئەلۆ. ئەو نەفەرت چییە؟ احتیاجێ گوڵم. کورە بە دوێنم نیان خوڕ کردەوە کاکەم گولۆ نایان سەرەکم لێدەن. وەڵا دەوازە دوو نەفەر. هەشتام لێ بەر ئازمە یەقلی مابوو. ئەز نادەزانم. ئەرێ کوڕم دە سیلاحی پێ نێدە ئیدیت کە لێیدا. ئەرێ دوو نەفەر ئیدیت کە سیلاحی پێ نەبوو. ئەوە شێڵیش دەخوا. وەی پاپی لە ڕوو. هەندرێنیش مردیە. مۆشەتم کردووە. من باگەم لێ بوو. لیڤ ماچ کەن. بۆچی دێتە سەر سێ گۆشتێک سەر ڕێدیکە. لۆ سێ گۆشە. لیڤکەی یانە؟ نا سێ گۆشە نییە. هاتی من لیڤەکەی داگرن بەڕاز بن. ئەرەن گەردی جوابی چت دێ کاکە سڵاو برا خۆت پێ خۆڕیە عاقڵ بە کاکە عاقڵ بە. ئەوە چۆ لیڤی کرد؟ کێ لیڤی کرد؟ کابرای بەتەنێ مابوو. برا کوشتنە ترەسیان برد. والله لیڤی کرد. ها ها قشمري والله هەموو season یەکنەوانە. گۆڵ trooper ی پامبۆس گۆڵ trooper ی مۆر و What the fuck? عەرەبە. Hola, hola. عەرەب عەرەب. Hola amigos. عەبوس عەبوس ئەنای. قەردی من کێشەی تو نییە بەقوربانەوە یەک دووش ناوەندەم دای تۆ. كيفك كيفك؟ هلا هلا I am good very good how are you? حبيبة. ئەوە ئەوەیە دەی چی نیکی میناجە. نا منیش یەکە. ئەو کابرا کابرا عو عو عو. وصية سيعة. تخوا بري عو عو. You are from Iraq? أوه عو عو. هاتي بكوزاني خويا. نازانی نازانی ئەو ناوەکەی منی دیتە. كرد كرد. كرد كرد. هاتي بكوزاني والله بيجي. You are بيجي. I'm Kurd. Yes كرد. شلوني باشي؟ ماشي ماشي. والله هیچم پێ نییە بەخوای بەسەر والله بێ. كرديش زي بكرة. هري هري. والله تا ئێستاش بەسەر بێ. والله مش وڵای بلاک نایتم خوب کردەوە. جاب خوي. خوا وەرببوو. برا هیچم پێ نییە هیچ. Give me gun gun. There there. Take. I move from country. ئەو ئاپیترە چ ڕاهات؟ والله لا بوو پێنەگی بۆ ڕێسوان. دۆ ڕیڤایڤ کە ڕیڤایڤ. تازە شیڵدم خوارد بوو بەم ریشکە. ئێشکە شار. عارفين زي كان انا ما مش نانە باش باش خەیتی دابوو. ئێستا خوا خێر دیار بێ. خوری دەکەمەوە. هەرێ هات. هات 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 هات. والله دايش هات. كردي زي عارف خده. دیتم دیتم ڕا مەدورێ مەدورێ. دول كده عربي ليه كده. مۆزەمبیق. عربي العربي يستلوش يلا بيض وەرن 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 وەرن. برضه تبقى ئای بژیت وەرە. راب بيض ئارپیجی هات هەرێ. بڕ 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 بڕ. هات هات يلا بابا شو الربا سوپاس لۆ سبسکرایبەکەی. ئەرێ مەسەلە دیتم لوت نەکردبوو بە شەرەفم نەفەرم کوشتێ برام. خۆی هەموو دەکوشتن بەس لوتم پێ نەبوو. ئەوە بەخوای هەموو لوتم پێ کوشت نەبوو بەخوای. هەموو کوشت هەموو. ئەوە چێ ئەو لوتانەی ئێرەی کرد؟ وەڵا من ئەبی بەمی دانێ. لە چەند ساڵە؟ ئەمن وەکو نازانی 20 و قسوور. ئێ، ئەدێ تو؟ Where are you from? 13. تەمەن درێژ بە ڕەبی عەمر درێژ بی. ال كوري والله اذا ترجم كردي بقتيل ئێ کوردە کورد نامینی کوردە. الكرد ناوشە. نفرني انه كوريا يلا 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 الله. البشير وەڵ هەرێ بدەینەوە. ئەمە بزانە دنیا کەسە خۆم بەخەم نەکرد. أسيل أسيل نجي أنا شد نجي ال باش شو بۆ هەموو سیلاحە بێ گولەی. قاعد ببرام ئێستا مشکولی. كده اللي كاوري كم كم أس هاتمە. ئەمن تمام. نەفەر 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 نەعای. ناوتشيا شو تمام بلندا. لەو لەو دوورێ دیتی وەرە وەرە وەرە. والله کوردەوە بژی. أسيل عوافي عوافي. ورا نفر ورا بس ما أعرف اسم داون دبلو. وت هذا دعش دعش. داعش داعش إيه هذا والله الناس سلاحهم كلهم فيني واللي دور تشكل الشوت جن وهي عروته. ناس عم فيها بس جوت لا قولي ليش باني جديد لا بخوان برام عيب انا ذاك خوجي ميني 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 فيها تورا زي زي مين يكن مين يقول لهم دبيلو Love me, love me. ميني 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 ميني. لا بينيو هاتوا راسي. اه بص اه ارورا ولا ولا يقول لي اعرف ليه اي شوف ذات من ولا زوري بيب قال لي ليه كده زعلت انت مش عايز قال لي السافر شو ليه ادي مان والله مش دمي والله مش دمي والله يوم حق دوري دوري عيار ولا زور لا ما دلوقتي بخواني كرة دارش كان راس لا والله ام كاكاو تشيدر ناش بيني دارش كان لا ما تخواري اري والله دارش كان وكراكاش مالي راس لا ما تخواري بخوت ولا ما كرديوا يكبو شو والله ما كردو دم دم دورة شتم دورة بضل 100 بنية مش بزميت فينا اتوز باندري نو والله ورا دكتور اتولت لوسي خم ناري او يا قدر ليه ايش يا قدر شو قصق كم داني زون هاتي لا يكم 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 ديتو يكم ديتو يكم ديتو شو شو اه ورا لون انا ادري يخون ديتو يخون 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 ديتو لا يحيي بدل زين لو كساني تبشتك اوي اولو لو تبقى دكتور ترى غمي من ميني ميخانة لا كله مثلا كبر بالعكس دره هواش والله. لو خوخي النية عتيب مثقفة يا باشا باشا معقولة لا ما شيلدي انا بي تشيكا وشيلد انا الله يبريك قبل بتني ذاك اوه يا قبل كل ذاك اوه هذا بني هذا دور باش يا أخي النوب ديورة هون جنجو النوب ديورة فوق الفوق الصورة من ديتيا مش درسوا لو صور لا الصورة لا صورة يا ودي وروني هرون يوني دكتور وروني ورا سلاب او وروني سلاب دجان لي سبر دي دكتور خد فرض اخوار خيرا وەڵا بخیری خۆ ماچ لێ کرد. وەرە دەی. بڵێ چە؟ شیڵدم دێ گولەم دێ خینم دێ. وەڵا شێڵم پێ نییە خینم دە بڵدم دێ دەی بڵدم فیشەکی ئێاڕی. وەرە کورە. کورە مەغدید. لێم دێ برا. ئاسنم دێ وەرە کورە. یاسن وەڵا یاسن پێ لەوانە کەمە ئەسڵەن هیچ لەنە. وەرە نیۆکە دەی. وەڵا وەرە نیۆکە. ئەلە دەمژ دەمژ ئەزێ. زۆر دوورە. وەرە نیۆکە. دەوەرەوە زۆر دوورە کاکە. وسحكي رنيا ديرة سحكي. ئەرە وەڵا سەحکێ سەحکێ کورە بەچێ ماڵەتە کورە هەرە کورە هەرە نەچە نەچە. ها؟ وەڵا موتم کردێ جێم لێ نییە جێم ساعة. یەک ساعة تەقسیل لێ دەکات ها. دکتۆر کاوەرە. وي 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 وي. يا ويلي يا ويلي يا ويلي اوي. والله يلا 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 شيل يلا. يلا شيل. يلا يلا. كرونوسكوب يا قح بابا. بروبليرة. برونزوني خوت انا مدن يا اخي بخير بك. نفر. سي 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 سي. نا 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 شورنيا شورنيا كان اقرب توي. اقرب شورنيا كان ايه. نفر لە پێشمان لە ڕیسکی. نا لينا دن اخي. کورە دوو کەس لە پێش. نفرت كوتا نفرت كوتا. کورە نەفەر دیکە هەرێ وەڵا. کو لە پێشمان؟ ئاگات نەبێ. الله خذنا. تۆ ئەو کوڕە؟ کورە لوت پێشمان لوت نافولە. بيكشي بيكشي کورە بيكشي. بەرە. فیشی فیشی فیشی. لوتي الزون هاد برونزوني. ورا ورا بابا ورا. والله بيكشيت والله بس بخوش. والله دايم. والله من هراتم بابا لم هراتم. سنايب کرا. چێ لە خێرا خۆی لە پشتێن دەکا. لە پێشە من. چێ لە خێرا خۆی لە پشتێن دەکا. والله من هراتم كيف فوت انا. والله عم بردم. سوالف. ورا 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 ورا. دەبێت نەک. ئا. ورا ورا الريفايف ناقة. ئەلە خۆ بیکە. والله بەبڵ بێت. او كرة هاتي ما كرة. کورە بەخۆش مەزایت کرد. بالو قمر هاتي ما امني ديتي بيجا. خذ خش كويقة. نجي خوش ما هي سي متر سي متر. ورا ورا. ولك هي هاك من متر. سنايبي خيز بق. عمر مولا بس سنايبي. مردم من. ورا واتسيا واخي. دورن دورن درم ورن كاكا درم دورن انا سنان بو. انا فورتنايت درم زون مع عمرتان مني. ريفايف بليز. والله بزبط خد بطل. اه هندرينج باي باي. ما هي اروح عود عود على شيك. كرة ما يدخل كرة والله بزبط خد. وانا والله يكش تشتري هذا مضبوط. ناسش يلا سارت. يلا. ورا وشني. كرة شديري تم ميتكيد مردي ميتكيد. كرة بيكشيل. نشمي لا باشا كان. اوه اباش شو. ميتكي بيع. والله يقول لك خش كويقة وسحكي مرة. بالا توستري. رفش. كارتي هندرين دبي من نابا. ربط خوباس. لا شباب كاخا هندرين اخو قزم اسفليتشي. ئیساوی بە بەرەکەت. بله بله. شو دانا ميتكيد بخور شو. احنا قلنا بريفاميت. سوا ثاني دوم. يابا الحمد لله ورا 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 ورا. لا لا شيء دراما ورا دراما ورا ورا. من ورا. اوف. ما تخش كويقة. هي ما تخش. هي ما تخش. ئەزم کە کوردی دەدێرم. سير يلا يلا. انا والله ما تخش كويدا انا والله. هەیمەت قڕ قڕی ویکەوە. سەی قڕ ئەزی کوژم ئەکۆ ئەرتە گوژە دە گوژە دە گوژە. تراپە لێ بەداژان. وەڵا نازانم خۆش تراپەی پێ دەڵێنەوە. برا گوتم پێی دەگەیشت فینەکە. خۆم لە پشتی دیواری. سەحکی ماڵەتە هێ سەگێ سپرەی سپرەی. سەگێ سەگێ من خوشکە ویکە سەحکێ سێ چییە ئەمە چییە؟ تویە توی بژی ئەندرێ جان دەست خۆش. خاترەوە. ئەڵا خاترەتە خاترەتە قوربانتم قوربانێتەمە. ڕەدی ئەپ. حیاتە. بە ڕەدیە پیچم دەڕۆم جەونمە جەوتان گام نوبینە. دەوەسناکیسمە. لێرە دەخوا عافیت هەلا ڕاستە. خاڵە یا خاڵە هەرە. هەلا. هلا بالرجال الجوبي. سلاو ماما كله سلاو لخوت محمد كل بخير بي. اي خالة يا خالة خالة شلونك يا خالة؟ ايه کامە یاری بڵاو کردەوە بە قوربان؟ کوی بلاک عباشی؟ دەست خۆش بشکار گیان بژی دەرگەکەم. لە لایڤەکەی منەوە ڕیکۆردت کرد یان هەر لە پلەیستەیشنەکەی خۆت ڕیکۆرد یاریەکەی خۆت ڕیکۆرد کرد؟ دەوا شکار گیان بژی دەستەکان خۆش بێ. دیزەوە برادرە بەڕێزەویش پێتان. Locate a bomb. ئێدمۆدۆ پرۆگرام ناستۆ فۆرتنایت باوەڕ ناکەم. 10 seconds to go. 5 seconds before insertion. Drone has located a bomb. Proceed to bomb's location and defuse it. کردیتم نا یانی ئەو گوتبی لە دەرێ بینیەوە تازە و شتێ بزانم من لە لاو مێنی کردم نازانم لە دەرەوەی مۆری نوێ بکەم ڕاست ئەوە من نارد fuck it یانی چی پێ دەکرد ئیدی ئەوە. تمام تمام بژی مامۆستا. Disabling electronics. One friendly operator remaining. All Ping, friendlies ping, have been ping. Eliminated. وا لەگەڵ شکات گوێ بەخێرەتی. سەکە گیان بەخێر بێی. Protect the bombs. 10 seconds to insertion. 5 seconds to insertion. OpFor has yet to locate a bomb. Enemy scan inbound. Starting your timer. Reinforcements in place. Unrolling razor wire. Reinforce the wall. has been located by Op 4. Op 4, last operator standing. Located a bomb. Friendly is victorious. Hostiles eliminated. Thanks, Rob. Thanks. All good, mate. You're bad. It's all about the fucking teamwork. Nice, man. So how about starting to rape them stupid idiots? Yes. Alright then, let's do it. Beast mode activated. All players get ready for human action. Countdown begins. Need to use your drone to locate a bomb. Ten seconds before insertion. 5 seconds before insertion. Your mission is to locate and defuse a bomb. There's a Kapkan trap in garage, so watch out for that. Located. First floor. Where? One HP metro. Bomb has been located. I totally forgot about ban. I mean Kapkan shit. لا Kapkan هلا ما بشرح. دڵیە تۆ مامۆستا. Mav, maybe help? There's someone next to you, Mav. Oh, One friendly operator What the- remaining. ah. GG, GG, it's alright. Been eliminated. I, Whoever it is, not my operator. I'm so sorry. I mean, if the apology was accepted, he would not press F5, you know? زعما challenge pistolet بکەم لەگە مستەفا لێرە بی دەیکەم چێ بۆ حەزری بۆ ڕۆژ مستەفا بوو دەگۆ pistol one tap. دەبووم نەکرد فەقیری. 1 HP Secure metro. the area. Keep the bombs protected. Op 4 has located a bomb. Plan your defenses accordingly. New feed active. Stop worrying about grenades now. APS deployed and ready to go. Be advised, a bomb location has been compromised. Reloading. 5 seconds and counting. APS active and ready. Op 4 has located a bomb. Ready to engage. Up and running. Loading new mag. يبو بخير. Feed up. Enemy drone dropping. Eyes on the target. Activated device. Set device. Tango in sight. Place device. مامۆستا بەخێر بێ گیانەکەم. Place nitro. Ignite nitro! Oof. Position device! بۆ داخل نابێ عەمو؟ Scan inbound. Starting your timer. Activated device. Enemy drone moving into scan. Starting timer. Impact out. Toxins in position. The bomb defuser has been successfully deployed. One friendly remaining. All friendlies were eliminated. Mission failure. عەمو لە کوێ داخلی دەکەی بالضبط؟ Include the description نیە کاکە. عمو لێرە وازم داخل دەکەی ئەکاونت دیتێڵز Now store preferences. No, لەوەش نییە. What the fuck? Steam, change account, choose Steam plan, backup, settings, view. ئەوە چیە لە کوێ داخلی دەکرد؟ What the fuck? Store. Store, store. لێرە عمو ئۆ لە ڕاست دەکەی ئەها activate a product on Steam processing store for games. ناوەڵا عمو ئێرە نییە نەبەخوا لێرە نەبوو ئەم ئەکیدم لێرە نەبوو ئەو ئاکتیڤ پرۆدەکت ئۆن ستیم نییە عمو ئەتۆ غەڵەتە دەداوە بۆیە وا دەڵێ دەڵێ داخل نابێ ئەی دەقە سەر پێ دەڵێم چی بۆ چێ دڵی مستەفا جۆ ئەوەتە مستەفا باسم کرد هات ئەوەتە ڤیو مای واڵت عەمو ڤیو مای واڵت بەس کۆد و مۆدی لە چ دادەنێ ئەوەتە عەمو ڤیو مای واڵت ئینجا ئەوە دادەگری ڕەدیم ئەستیم گفت کارد واڵت کۆد باشە ئەوەی تۆ لێت دابوو غەڵەتە بۆیە دەتگوت داخل نابێ ئەدی عەمو ئەوە شتەکەیە مام بۆ سیەس گۆناکەی وڵی بڵێم چی بە قوربان گوناح نییە تۆ ڕێین بۆ تەبی سیەس گۆی بکەی گوناح نییە پەبجی تەبی فۆرتنایتی بکەی کاکە زۆر سەین بەخوای فێرکاری لە دیسکریپشن نیە لۆ نازانی عین دروست بکەن ئادمی گول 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 وشت لۆ بینم هەرەوە مابوو ئەی بەخۆ لۆکەی نییە لۆ ئەو شۆ نییە یان سبەنێ هەتا سەعات پێنجە دیسان Friendly, last operator standing. خوات لەگەڵ ڕەزوان جان بەخێرتی بەقوڕبان. C4 C4. Good shit, good shit. Standing. GG. Mission failed. All friendlies. تەواو عەمو گیان. You did great man, you did great. GG. ئەیا دوای 25 هەزاری کەکەش لە بۆ مێقلیەوە بارزانە بەلاش نادە. شرفت کەس بە دەمەتی ئیلمادی کردیا دواژەم خۆ لە تو نامەوێ تو قوتۆکەی دەبی یەک منۆ پیاکەی مامە ڕێکلامەکەی ئۆی وارد نێرە بە ئاستی سەکسەکرای بە تۆ بفرێنم ناڵێ بڕۆ ڕێکلامی چ ئاکتیڤ مانگە لە باشە Need to use your drone to locate a bomb. Advise your drone Same has place. located a bomb. کەی سیزن ڕێین بۆ نێ تۆ بە قورعان بە قسەی جەماعەت بێ بەیانیە تۆ نازانم Insertion in 10 seconds. Insertion in 5 seconds. You've located a bomb. Make your way to its location and defuse it. You must recover the defuser. The defuser is now secured. ئێ ئێ مژەوە درم کەس بە دۆنەتێکی عیدمیلادی کردیە و کو دەبی ولو انت شو مشكلتك وقع بابا بۆ چەند کەس هاتن لێرە؟ بەجدی سێشەم ئاخر ڕۆژە؟ تەواو تەواو دەست خۆش مادام گەوە بی هەوڵدەم بە خۆم بکەم ئەگەر نەشم کرد پێ دەڵێم وەرە بڵێ. عم مقابلە نەکرێ ئەگەر نەکرێ واتە پیسیت بۆ کڕیوە. ونەفەر لێرە هەبوو لۆ کەس نەیدەکوژ یەک سەعاتە. وەڵا بێ لە سوا بەس من یەکەکم لۆ پیاکە ها لۆ گوتم یەکەکم لۆ پیاکە بەژن درێژوکە کێف لۆ دێنم پێوە نەبوو دە وەڵای وەرەدە. ئێ وەڵایی عەیب نیە عەموو لەوە قازانجیشە. کچێت زێڕ زێڕ بەخوای. Secure the area. Keep the bombs protected. Both hedge someone. برام بڕۆ بخینەوە دەرنێنی بۆ لای مامۆزا ڕێکنە من ناکەی کاکە من نامەوێ ئەگەر ڕۆژێک لە ڕۆژان هات و بینەرم زۆر بوو سەبسکرایبم زۆر بوو یەکێک پێم بڵێ بڵێ ها ڕۆژێک ئەم ڕکلام و کرد بە من وای لێ هاتە دەگەی بە قوربان I'm a beast. Be advised, a bomb I location stand on my has been feet compromised. Down and to I 10 do every seconds. single shit on my own. 5 seconds. to Op 4 has found a bomb. Bomb located by Op 4. I'm Corey Beast. Impact out! بە منارێک چێران بردی. The bomb defuser has been successfully deployed. Located the defuser. Destroy it. Not doom, they're not do. No doom, they're numbered. One friendly operator remaining. Mission failed. All friendlies have been neutralized. Need to use your drone to locate a bomb. Be advised your drone has located a bomb. Drone has located a bomb. 10 seconds before insertion. Spawn pick. 5 seconds. You've located a bomb. Make your way to its location and defuse it. Maestro on A. You have dropped the diffuser. One friendly operator remaining. All friendlies have been eliminated. هەزار ساقی دەبی ساقی دەبی ئیمتحانەکەم مهمترە. وەرە یەکەم ببینە ئەم نسبەنە کێکە ئاەت من هەدێ چ دەدەن هەدی دێم کێکە بەسە. دووسم دەستەکان خۆش بوو دەمێکە بیرەکات ئەی زیزە کابینە سۆزی زۆران خوێنمەوە بزانم چی مەسەلە. من کە ناسم تۆ فەڕەش دوسی هەیە لە کنەمە بەلەش ئەوە گۆرانی ئارام شەیدایە بە قوربان. بە کوردی قونی بدە من دای ڕی Тебя там уже заумнили, ты за нас. Сори, брат. Там, короче, чтобы ты понимал, у них чел, который, сука, 129 в прошлом раунде нас обоих тимкилил в начале раунда. Просто из-за этого игру всрали. Угу. Да. Он за нас просто был. Secure the area. Keep the bombs protected. Bomb location compromised. Op 4 has located a bomb. Be ready for assault. Activate jammer. Down to 10 seconds. 5 seconds to insertion. Bomb مستەفا ئینشەڵڵا بە قوربان. Bomb diffuser in place. One op 4 remaining. Diffuser located. Protect the bomb. Disable the diffuser. Good work. Mission successful. Бывает, брат. Ты это, можно печку, короче, к компьютеру подключить, и говорят, то, что вместо видюшки будет работать. Secure the area. Keep the bombs protected. Op 4 located a bomb. Protect it. Two feet up. Do you want me to open this? If you remain in this zone, you will be detected by hostiles. You have been spotted by hostiles. Fall back. Babes in position. Doc, help. I'll come to you. Doc, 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 help, please. Op 4, last operator standing. Doc, Doc. One more, one more. Thank you. Friendly victorious. GG. Hostiles eliminated. کاکە ببورن جەماعەتم لای بەخێر بێن لایکی لای لێ بمەکەن سپاس بۆ شێرکردن و سەبسکرایب کردن و لوفسنان و تەرتیباتانە. کەی فۆرتنایت فۆرتنایتم کرد بە قوربان. Secure the area. کوریدەی ناچەی ویستم لەژێر دەسەڵاتی مندان تەمەنجەر بووە. Bomb flyer is out. Position device. بردو بۆ بەرێ. Swapping mag. 5 seconds. Op 4 has located a bomb. Get ready to engage. Device set. Target located. بۆ بە چ؟ وڵای قەحبابیەوە. You're all mine, Jedi. You have been spotted by hostiles. Fall back. You are entering the area. One friendly remaining. You will be detected if you remain in this area. Клатч, братик, давай. کوریش پاوەرەوەی شتو نییە وەزان بە قوربان. Да, нет. Один جوان на. گەمەکە جوان گەمەکە بە کاڤێری خۆ ناگە. GG والله بجي. All friendlies were eliminated. Nice try, nice try, GG. كنت بو توري والله تورني ما اي هو ادمن تايم اوت ئەو نەفرەنێکە ئەوانەش دەنووسن تایم ئاوت زیزۆ بە خۆ دەزانی. ئەوەش زەردەخەنە کاکە مریوان. We need to locate a bomb. ئەتۆ زەردەخەنە بەخێرات یاخۆ قوربانتم دڵی من ئەزیزی. مریوان نایخەت لۆ ڕانچی؟ Your drone has found a bomb. بەس کوران لۆ ڕانچی بازی تێگەمە بکەن ها نەک بڵێ دەستم گەرم نییە و گەمەی نابێ. سێ کاژۆڵم کردیا زاتی مەڕانچی. 10 seconds before insertion. مامەسی بە خەنەی بکەوە چیەوە؟ 5 seconds before insertion. ئینڤایتت کردم والله ئاگادار نەبوومە. Location and defuse it. ئەن ڕانکت نا ڕانکت ئێستا ئینڤایت دەکەم ئەوانیش ئینڤایت کەوە پاشان. ئۆ بە پستۆڵی چاڵنج دەکە کاکە. You have located a bomb. Guys, they have opened the ceiling so they can shoot from there. پشتی بژیت. The defuser is now secured. Reloading! Cover me! On the stairs, guys. Yeah, okay. Black Bear, First upstairs. First upstairs. 1 OpFor remaining. Nice. Left, left. He's down, he's down, he's down. Я знаю. Behind, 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 behind. Friendly operator remaining. He is up. Blam, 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 blam. Watch the hatch above you. Yeah. Defuser is active. Protected at all costs. Holy shit. Oh my god. GG, GG. Unlucky. I like to move it, move it. You like to move it, move it. Nice try. Bad try, sorry. No. The diffuser has been disabled. Mission is a failure. Need to use your drone to locate a bomb. Be advised your drone has located a bomb. Your drone has found a bomb. 10 seconds to insertion. عمو کورد 20 128. 5 seconds before insertion. You've located a bomb. Make your way to its location and defuse it. تخوا چیەوە کاپکەن ئەپسەرس کەسە کۆڵاتە چونا دەخۆش ئیزینە. بەڵێ بوو گیان کردی بوو بە قوربان. Starting shock drone. Me. کاپکانی حیز. Ah, ئام و لە خوارە تۆز دێتە خوارتر بێ لە کۆدە ژمارەکە دەتوانی ناو بنووسی. ئی بۆ کەکوکی لە بەرەوەی زۆر گوتمە بە قوربان. One friendly operator remaining. زۆر گوتمە Been eliminated. ئەو شتانە باز مەکەن دوایی هایت دەکرێت. بجد عمو. عەموو نەتگۆ هێشتا پیسەکەم بۆ ناتوتەوە چۆرە داونلۆدە کرد 10 seconds to go. Insertion in 5 seconds. Proceed to bomb's location and defuse it. ئۆکە ئۆکە تێگەشتم عەموو You must recover the diffuser. Funny Spieler gleich. I see you. Down to one friendly. لۆ ئینترۆگێت دەکرێ If you are in need of medical attention, alert the border control agent. If you have been immobilized, a member of your party should contact the border agent for assistance. 15 seconds left. 10 seconds. 5 seconds remaining. We have been eliminated. ئاخری منی کوشت هۆ دەستدانانەی مەیوان لێرەی These soldiers think their training will keep them alive. They break down doors and come through windows, weapons drawn. They check the corners, watch each other's backs, and give the all clear. But it's too late. They forgot the first rule of survival. A real hunter always watches where he steps. جوانە بەدڵمە بە جدی یعنی شتێکی جوان بوو خۆڵ ناگری سڵاو برام تکایە جوابەکەم دەوە خڕێ ئەرێ خڕێ لە لایڤی نیە خڕێ بەس هەمان تیم نەبن عمرتان نەمێنن نەست کۆڵاوتەک نەتەک ئەوە چییە؟ لاسی مۆنتانیا Oh bella ciao, bella ciao, bella ciao, ciao, ciao. خوا لەگەڵ بە قوربان بژیت. مەینارە عمر حەسودی پێ دێ بەخۆ وەرکە حەسودی بۆش دێم نوت برادێن وەرحاصل ئەقارەت مەقارەت نییە بە زۆر پێت دەکرێت ینی شتێکی زۆر یادیە لە بینی نەفەری وەکم گۆ ئەنی بابەتەکان تاسە بۆ نمونە ئەمە کۆڕ ئەم ڕێل ئەوها لەو بابەتەی زۆر تەبیع لە بینی خۆتان باسی زۆر شتی دەکەن ئیدی احتیاجە گوڵم مامە کوا پیرۆز بای لەبی کاری بیسم ئۆ بژی ئیبە ئەجا ڕامەوە تا چاتەکەی دەکەی ڕامۆ چێوە ڕامۆ ڕامەوە تا چاتەکەی دەکەی کوشترای بەشەراف ملوت سەر مامازە لە لای بێگەر لای پێم لە گەمەکە کۆ وەزعی گەمەی کۆ مامازا سوپاس زۆر لوتسەکەت بیزە سەد بداغۆ ئەمە کۆ ئیش دەکا گەمەکەت ئەم بێ گیر و گرفتە لۆ دروست نابێ عەموو Finka, can you go? What? Can you use your boost? Dog is inside, watch out. One op 4 remaining. You must recover the What the fuck? Where was he? He was where the diffuser is at, like same camping. Straight to the left. That's where I last saw him. Yeah, maybe take both sides on him together. Impact ready. Alright, Hibana, you go too. Maybe he's right under there. Yeah, yeah, yeah. GG. GG. Op 4 eliminated. بأخلاقي. Kurt, can you drop the diffuser? Did I got it again? I'm sorry. Yeah, it's alright. I should have taken it. My bad. Alright, they got mute, don't go on the stairs. هو إيبم لابرت والله نعطم لابم لكن تكيديك مو يلا عمو زانتوني يا ريكي. 10 seconds to insertion. Guys, do they have Jagger? 5 seconds before Not sure. insertion. A bomb must be located and defused. The diffuser is no longer in your possession. The diffuser is now secured. Capital Claymore here? Not there, right in front of the window. Wait, Finka, wait, wait, wait. Finka, I warned you. Capital, we need your Claymore. GG, nice shit. Dude, I finished you. I finished you because I didn't want them to get the kill. Yo, Capital, I finished you because I didn't want them to get the kill. And you fucking pressed F6. For fuck's sake. قحبة بابي نمس كلها كاين بابي. نعم بخير بجونا. دفين جنب بجي. جالس تغسل ماما شلوني بشي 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 ماما بشي. يا عمو مش بلو یاری دەکەم بە قوربان ئەتە بتە بە FPS زۆر یاریکەی بە بەلەو یاریکەی بەتەما چی یعنی ئێستا من 200 FPS مێ بە چی هەم بەلەو بەبێ بەلەو یاریکەی ئەگە بیکەمە های هەمووی من ڕەنگە هینم هەبێ 140 FPS هەروە نا. 5 seconds to go. You found a bomb. Make your way to its location and defuse it. Okay, laugh. Must recover the diffuser. طز حیز دەزان بەتەمای چییە قایدی حیز دەزان بەتەمای چی حیزە دەزان بەتەمای چی دەزان بەتەمای چی برم. Down to one friendly. One was on the other plant in the armory. And smoke was, I don't know what it's called, with televisions and stuff. This plant should be clear. You saw him. Nice. Good. Nice. Good job, man. GG. They call me Kobe. عمو هیچ نییە بداية هەروە دەبی. And once again, I'm sorry for the team kill. I just didn't want them to get the point. It's all right. The red mark on my name does not mean that it's all right, and does not show me. محمد کوردەکەی هاتەوە زیف شەکر سڵاو برام بۆ فشەکەری شوای بەخێر بێ زەمان دوو لای کۆکەمە Protect the bombs. Bomb location compromised. Plan accordingly. Be advised, Op 4 has found a bomb. 10 Down to 5 seconds. Op 4 has located a bomb. Activated device. Position device. ئەیسم کرد ڕاوندەکەی بگەڕنەوە پێشەوەی مەریوان بزان چم کرد پێشەوە ڕاوندەی. One is IQ, full HP. Outside, like far behind, right? Dog, don't peek. You don't have to. Can you stop moving, Bandit? Why? I want to sound her. Op 4, last stop standing. All the way. If he comes from fountain, we will tell you. Good. 15 seconds left. Armory. 10 seconds left. GG's. Mission successful. Nice teamwork, guys. Good game. Yeah, GG. حالة 2 على 6 چێ ئەمن بژیت. مروان ێرەی. What the fuck? مامەزاد کۆگەمەکەت باشە خراپە هەملای بەخێر بە زەماناژا بەخێر بمەکەن سپاس بۆ شێکردن subscribe کردن و لوس ناردن notification جوان کەن زوو live دەکەینەوە. ئارشش پێ خۆشیان Fortnite ئارشش unranked نامەریوان ئەگەر دێنە rank با invite تان کەم بەس unranked ی ناکەم نابەخوای ئەگەر دێنە rank وەرن با invite تان کەم گەمەی بکەین. ئەوە invite یشت نارد ranked بێم. کێشەم نییە چێت لەگەڵە گرنگەوەی ranked بکەین یانی هیچ بەتەنیا دێ یان نایە. کای دەقەت خۆ مامازاد لێرەی. مامازا لێرە نییە. مەڕوان دەرە مەڕوان مەریوە لەگە بە تەنێ دەی با جوێن کەم. تەواو مەریوان جوان ئەزیزی تۆ. دەمەوێت ڕەنگ بەرزکەمەوە لەبەرەوەی سیزن کۆتایی پێ زۆی نەماوە. تێگەشتی لەبەرەوەیە. ئەوە چۆنە ماشەڵڵا ئەوە چۆنە. کردمە سەر لایک دەستەکانت خۆش بێ سڵاو حەمە بەخێر بێی. Ban Thatcher, please, not Jackal. Jackal is bad now. Watch me get gaped from that. Oh, I remember this Kurd beast. I played with him like a couple of days ago. And don't tell me I was bad, please. I don't remember, but I checked your YouTube. That's why I remember you. Alright then. I mean, I was going 6-1 last game, so hopefully I'm gonna be good. Same. Clash or Echo? Go Echo. This fucking camera is so annoying. یارۆ کارت PS4 لە تۆ کڕی دەست خۆش. ئەمە کوردم کارتی PS4 لەو ماوەی دۆقلم فرۆشتێ یەکیان برادری خۆم بوو یەکیان ناوی مەحمود بوو زان لە چت کڕیا من نەبوویمە بەخوای ئەو ماوەی هەرەوە نەفرۆشە لەو هەفتەی بڵێ ویست بەخێر بێ. تمام حەمە جان Secure the bomb. ئەزیزیە توتڵەکەم ئینشاءڵڵا ئیشی خۆتان پێکردی و خێرتانی دیتیە. سبەی ئەبێت دەڕامەوە. باشی بە قوربان ببورە لە کاتشم گرتی ئەزیزی تۆ بەڵێ چەندە؟ بەزێدە ئەوە بێ لەسەر کارتۆنەکەی نووسرابێ وایە؟ Op 4 has located a bomb. Get ready to engage. 3200 3200 نەوەڵا جا جارە لە خۆی ینی جاری وایە کێشەی نییە جاری وایە وای لێ پێشتر زۆر زۆر وای لێ هاو HDD ەکەم لێ کردەوە ئێستا حالیان بەس بە SSD ئیش دەکەم تۆزێک کەمتر وای لێ دێ بەڵێ بەڵێ SSD-ەکە بەخوا جا مارکەکانیان نازانم بەس کارتۆنی ئەوان نێ کارتۆنی motherboard و power supply و CPU ەکە و هینەکەشم لایە بڵێن ڕامەکەی نانا هەمووی مەزبوتە هەر هەمووی چکە خۆم build م نەکردەوە بردم لە دوکانێ بۆیان کردم. وەڵی یەکەم جار بردم بۆ لای دانێ ناوی دوبەی بوو دوای بۆ ئەکید کردنەوە بردم بۆ لای یەکێ ناوی مقدادە مهندسە خۆی مهندسی کۆمپیوتەرە ئەو بۆی کردم. Yeah, B, B, B. I'm gonna go for the try to cover me. Oh, she's up there. بەڵێ. Come on, come on, come on, defusing, defusing. نەوەڵا زۆر زۆر نزمە. She's under, under, under. Defusing, please. نا نا نییە. Defusing it. Go for the fuse, go for the fuse, guys. Go, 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 go. Oh, no time now. What was wrong with you, pulse? یعنی هەموو جارێ هەمان شت نییە. We should defuse as soon as I spawn though. You have time. سێرچم بۆی کردو هەموو هەرڵێ فۆرمات. ڕستۆر PC. ئۆکەی. Protect the bomb. بەڵێ بەڵێ. تیمڤیوەر نەوەڵا حالیان دام نەبەزاندووە. We have no reinforcements here, guys. Come on. هەر هەمووی هەمان هینەی ئاماژەیە؟ بەڵێ. ئێستا ئەوانە کۆن و تازن ها ینی پێش HDD ڕیموভ کەم و دوایەوەشە. Ash dead. ئەخەوتم نەبادا خەتای HDD-ەکە بێ تێک چوو بێ HD. بەڵێ بەڵێ. No matter what the hell. There's drone in piano. Hold behind, dog. Hold behind. Thank you. Drone from your hedge. بەڵێ. Run, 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 run. ئاساییە بەیانی بێ؟ Hide, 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 please. وەڵای ئێستا ناڵێم ئەوە عیبی نییە دەمدەمە وای لێ جا بۆ بەیانی ڕاپۆرت شتم هەیە لەبەرەوە. Push piano. مەمنونتم برا گیان. لە کاتم گرتی. زۆر زۆر سپاس دەکەم. زۆر زۆر سپاس. عەزیزی تر زۆر سپاس. دیسانەوە داوا لێبوردن دەکەم. برای گەورەی خۆڵێ. He is up the hatch, droning. All right, he might come down. I got He came down, I came got a down. lot of traps. All right, he got to the first one. Now this. Don't peek him. Don't peek. Don't peek. Don't New peek. hedge, new hedge. Okay, okay. Don't peek, Legion. He got a diffuser though. I'll tell you if he comes. Okay, he rotate, rotate, rotate. You know, Be quiet, you know. please. Be quiet, please. It'll... Okay. Mission failed. All friendlies were eliminated. وا پێ دەڵم ڕۆتەیت دەکای کوڕی بامیەی. کەیدی زیرۆ بزانە شوێنی تەواوت نییە بۆ دابەزانی فیلەکان یان فیلەکە بەڵە دابەزاندووە هەرەوە یاگینا هیچ شتر نییە. ئێ بە قوربان ئەپدەیتی بۆ هاتوو زۆر ئەپدەیت نەکردووە. زەمات لایف کوونە بەس بنووسن باش یان خراپ هەرەوەندە. Secure the area. Keep the bombs protected. Be advised, Op 4 has found a bomb. یاخۆ هەر باش بوو. Position device. Activated device. نازم وڵە بە قوڕ پڵەست بزانە نیە پڵەس. 10 seconds. Position device. 5 seconds. Op 4 has located a bomb. Be ready for hostile action. The wall's been reinforced. Swapping. Plot is on. Coming from upstairs. Loading new magazine. Jaeger, do you need help? No thanks. Yo, Sledge? Manny, what the fuck are you doing? I was trying to kill him when you didn't. Fuck's sake, man. I mean, you're not doing any shit. What do you mean? I mean, not you. I'm talking. I'm talking to Legion. Sorry, my bad. I thought it was Legion. Sophia dead. Capital's peeking by bakery all the way down. Sledge dead. Legion hard right. Watch my drone, please. Watch my drone. Hard right. Legion. That's diffuser. Hard One left. op 4 remaining. Bar. Last one. He's at downstairs bar. Don't peek. Just hold it. Just hold it. C4 ready. کامی چی بکەمە چوار بەسێ بە قوربان بەس چێ بکەم کە چوار بەسێ ئەگە ئەوڵی خۆی چوار و سێ ئەوە چی بۆ هەموو شتێ تێک چووە What the fuck? Op 4 eliminated. Mission successful. دەماعەت ئێستا دەیان خۆین دەمەوە کوجارانی لاتەوە Yo, Bandit, when you die, you gotta tell me. Oh, he's there. So I'm still peeking the other side. Okay. So you already had the other. دەڵێم خوا شتە فەرقی هەیە دەڵێم خوایە شتەک لەو ماستەک لەو مووی مووەک لەو ماستەی هەیە ئەوە دوومە زەبرێ ئەوە بوو کە خۆتم شای کوانەشکەم ئەوە تەواوە ئەو دێگۆنا دێگۆ بۆ دێگۆ بۆ دێگۆنا ئەزانم هیچیشم بۆ نییە لە جوین دەمێزان مامە بەڵێ مامە. ولا نانسري هو هم اللي يجيبون what the fuck ولا جاي نقعد ده. Need to use your drone to locate a bomb. Okay. Be advised your drone has located a bomb. There's a Valkyrie cam in the cupboard, like where she's standing. Just come. Like inside of it. Don't ping him from my cam. 5 seconds before insertion. Proceed to bomb's location and defuse it. دموع دموع سمي فقير أنا. يبقى كومنت ديالني بقربان هاي كري دمي دي هاي بكدي. Yeah, one of the walls is on reinforced edge. By the house. Jäger dead. Lesion in freezer. Starting shock cone! Watch out for Valk's C4. إيفا قابلو هيدا كريديار بطلب نبولو هيدا بكدي بقربان. Careful, careful. C4 coming, I guess. It's ready. No, at the back. 1 op 4 remaining. Nice. Op 4 neutralized. We got the shit on lockdown. We should have been 3-0 up, to be honest. It just didn't go our way. Yeah. عليكم مدام جيم بيدكري يا عيبني. No best. I think we still have a. I think we got this game though. We should. They are not good. Yeah. We do have the game. Like if we lose 2 rounds, that does not mean we lost the whole shit, you know. I mean, Mr. Kagma Kebab is carrying us. I'm just having some lucky shots right now. We need to locate a bomb. Drone Yeah, it's located it's a bomb. kitchen. Yeah. Yeah, bandit. There'll probably be someone behind the like, I don't know, what's called, like behind the patisseries and bakery. 10 seconds before insertion. Insertion in 5 seconds. Careful for spawn peek. You've located a bomb. Make your way to its location and defuse it. Shock drone. You must recover the defuser. Fuck is 1 HP, but he's probably gonna heal himself up. Dude, I can't even fucking see him. It's so dumb. The Maestro's defuser has in been bar. recovered. Don't know where the other ones Destroy are. the camera bug. Destroy the camera above you. One new drone. There's one on. Behind us. Then if you want to throw a grenade. Instead, what are you? Four last operator standing. Last one's Located a bomb. Down to one. Valk inside. Low, really low, 25 HP. GG. Nice. Op 4 neutralized. Mission successful. Now it's gonna be third floor again. ئیوە جان بە قوربانەکە هادی کو کۆمنت دەخینەوە زەرگم. زۆر سەیرە کوڕادی کو کۆمنت دەخینەوە ساعتە. Locate a bomb. Nice, same spot, kitchen. It is kitchen. ئاش ئاش وێرە خۆش نییە. گەڕاندە چکۆ دۆڕین ئاش دێنم. Insertion in 10 seconds. Okay, you guys see where Maestro is staying, right? Okay, never mind. 5 He moved. seconds before insertion. You gotta watch out for Vigil. A bomb must be located and defused. Vigil's around. Someone's right here. Located a bomb. Dead. You got a master cams. Oh. Let me on the camera. Maestro out dead. there. Maestro dead. Lesion dead. Reloading. 4 last stop standing. You have located a bomb. I'm planting, follow me. Could be second floor. Bomb diffusion initiated. Good job. GG. GG. You wanna stay? I'm gonna go to eat now. No. You can add me and I'll play with you later then. Okay, so I love kebab. Please eat kebab. مامەزاد بزر بوو جەماعەت. نە دەنگی مە نە ڕەنگ. خڕێ خڕێ دیار نەبوو ئەخێر بێ خڕێ. Hello team. Hello. القحبة بنفس دكان. ئەلیەوە ئادمینێکە ناوی درێژە بە زەها دیارە. لەگەنێک ئادمینە. We need to locate a bomb. Be advised your drone has located a bomb. ئێستا ڕەشیان بڵو ڕەش بلو چی؟ Insertion in 10 seconds. 5 seconds to go. You found a bomb. Make your way to its location and defuse it. وی بابە لۆ هێشتێکی چەقۆکەم. Op 4 last stop standing. Op 4 eliminated. ئوف. نعم من ضروري خزمة قوربان دەمی بە جان ئەزیزی خزمە لە مرۆدڵەکەم خواگەدارت بێ. We need to locate a bomb. ئامانتی زەی کەرەکی بێ هەوارە قسە. Be advised your drone has located a bomb. 10 seconds to go. 5 seconds to insertion. Proceed to bomb's location and defuse it. Activating shock drone. Reloading! Need to reload. Absolutely fantastic flashback. Last operator. Low. One shot, literally one shot. GG. Op 4 eliminated. Friendly mission successful. خۆت بژی. کەی زیرۆ بەخێر بێ. خرێ ئەو کۆمێنتە ڕەشکەوە تە دەست بکەت لە بۆ هەیە گەنە تایمۆت دەکرێ دە جاریش لەسەر یەک تایمۆت دەکەم. خڕێ چ شۆش دەبدەری دەخست نێمە. To locate a bomb. Garage. Drone has found a bomb. Insertion in 10 seconds. 5 seconds. You found a bomb. Make your way to its location and defuse it. Garage, second floor. He's upstairs, Doc Ivy. The diffuser is no longer in your possession. دەمچاوان تکەی نادەویدا کامیرەشان هەیە کەس نارێ نەفەیلەیان لێ نییە ئەخە قەحپە بات بێتی لەو لای right left up down Arsenal خرت ڕوویدا بە قوربان. The diffuser is now secured. Valk is in Arsenal room. Right on ping. Right on ping. Right, far right. Blackbird, far right. 15 seconds remaining. Blackbird حيوان ادري far right. 10 seconds remaining. Op 4 last stop standing. Thank you for listening. 5 seconds. Op 4 eliminated. Now خريز نبوة. Interrogazione. جۆج کۆڵە باشم الحمدلله. انتو كي خرخر. Secure the bombs. Pass those plates around. نەخوا بەجار لەگە دەوامێک بووی. Op 4 has located a bomb. Plan your defenses accordingly. 10 seconds to insertion. Ready. 5 seconds. OpFor has located a bomb. Get ready to engage. زیزۆم یەکسەر پێم کردووە عەیبە ئەو قسانە. من دەما ئێستاکە بەخۆی ئاوایە بەڵام لە بەخاتی چاوە جوانەکانی بۆ گڵۆپم کڕیە. والله الحمد لله خەرەوا دەڕۆین. تفو لە کارەبای. ئەوە چییە؟ تخوا بە دۆڕانی حیساب کردیە. تخوا وەزعە. ئەوە دوو جارە. زۆر عین چێستەوە. جەمال کاکەوە بان بووم بەداخەوە، دەستان خۆش بۆ من کە لێرکانە بوون. دەویشمەوە گەمەی پێوە پۆینتی کەمکەیەوە، بەڕاستی بەداخەوە. شەیم لای شات، دەستان خۆش بی، خۆتان لەگەڵ بژین، سەرکەوتوو بن.